بەڕێزان سڵاوتان لێبێت. کارەکتەرەکانی نێو مێژوو هەمیشە بە دوو جۆری جیاواز دەرەکەون، جۆرێکیان ڕاستەوخۆ دەبنە پاڵەوانی نێو ئەو مێژووە و بۆ خۆیان دەبنە شایەتحاڵێکی زیندووی نێو ڕووداوەکانی مێژوو، واتە جۆرێکیان ئەوانەن کە ڕاستەوخۆ لە نێو جەنگ و ململانێ و ناکۆکیەکاندا دەبنە پاڵەوانی نێو ئەو مێژووە، جۆرێکی تریان ئەوانەن کە بە بیر و قەڵەم دەبنە خاوەنی هەڵوێست و ڕۆڵی کاریگەری لە نێو ئەو مێژوودا جێدەهێڵن. میوانی ئەمجارەی بەرنامەی ڕووداوی مێژوو کارەکتەری دووهەمیانە کە کەسایەتییەکە کە بە بیر و بە قەڵەم هەمیشە ڕۆڵ و هەڵوێست و دیاری هەبووە لە نێو قۆناغە جیاوازەکانی شۆڕش و لە نێو بواری سیاسی و پانتایی سیاسی کوردیە. تەوەری ئەمجاری ڕووداو و مێژوو دواندنی ئەم کارەکتەرە سیاسییە کە ڕۆژگارێک ئینتیپایەکی چەپگەرایی و شوێعیگەری هەبووە. ئەم کارەکتەرە بۆ ڕۆژگاری خۆی جێدەستی خۆی لە نێو ئەو مێژووەدا جێهێشتووە. لێرەوە بۆ قسەکردن لەسەر چەپەکانی کوردستان و شوێعیەکانی کوردستان بە چەند پرسیارێک تەوەری ڕووداو و مێژوو دەست پێ ئەکات. دەکرێ بپرسین ئایا ڕۆڵ و کاریگەری چەپ و شوێعیەکان لە کوردستانا تا کوێ بووە و چەند توانیوانە جێ پەنجەی خۆیان لە نێو پانتایی سیاسی لە کۆمەڵگای کوردیا دروست بکەن؟ ڕۆژگارێک کە شوێعیەکان هێزێکی دیار و کاریگەر و بەرچاو بوون لە کوردستانا، هۆی پوکانەوەی ئەم هێزە ئەگەڕێتەوە بۆ چی؟ ئایا هەرەس و ڕووخانی بلۆکی سۆسیالیستی لە یەکێتی سۆڤیەتی ئەو کات وای کرد کە ئەم هێزە لاواز بێ و ئەوتۆ و هێزێکی ئەوتۆ ڕۆڵێکی کاریگەری نەمێنێ لە کوردستانا، یاخود کۆمەڵگای کوردی نەیتوانی ئیستیعابی ئایدیای مارکسیەت بکات کە کۆمەڵگایەک بووە مایلدار بە ئایین و بە خێڵداری؟ بۆ قسەکردن لەسەر ئەم پرسیارانە و چەند تەوەرەیەکی دیکە میوانداری بەڕێز کاک محەمەدی مەلا کەریم نووسەر و سیاسەتوانمان کردووە بۆ ئەڵقەی ئەمجارەی ڕووداو و مێژوو. مامۆستا گیان بەخێر بێیت. زۆر سوپاستان دەکەم. مامۆستا گیان پێم خۆشە سەرەتا لێوە دەست پێ بکەین کە ئەزموونی کاری سیاسی و نووسینی جەنابت، ئینتیمای جەنابت ئەگەرێتەوە بۆ کەی و لە کەیەوە دەست پێ ئەکات؟ سوپاس بۆ ئەم دیدارە و بۆ ئەم پرسیارانە و بۆ ئەڵقەکانی تریشی کە ئەگەر قسە قسە بە دوای خۆیا بێنێ. پێشەکی ئەمەوێ ئەوە بڵێم تۆ وتت ڕۆژگارێک ئینتمای چەپگەری و شیوعیەتی بووە. لە ڕاستیدا من لەو وەختەوە کە ئینتمای چەپگەریم بووە تا ئیستاش ئەو ئینتمایەم هەر هەیە و باوەڕیشم پێیەتی و لام وایە دواڕۆژیش دوور بێ یا نزیک بێ هەر بۆ ئەو خەتەیە کە چەپ تەمسیلی ئەکا هەرچەند بەو شێوەیە نەبێ کە ئێمە و خەڵقانێکی تر تەسەورمان کردووە چونکی دائیمەن ژیان گۆڕانی تیایە و گەلێ شت دەرەکەوێ وانیە و گەلێ شتی تازە دەرەکەوێ پێویستە بزانرایە و نەزانراوە بە هەر حاڵ من ئیستاش هەر ئینسانێکی چەپگەرام، ئینسانێکم سەر بە حیزبی شیوعیم، تا ئیستا لە حیزبی شیوعیا هەرچەند کادر و فەعال و ئیشکەر نیم، بە تایبەتی ئیستا لەم مەرحەلەی نەخۆشی و پیریەما، بەڵام نە ڕۆژێ لە ڕۆژان حیزبم بەجێهێشتووە و نە ڕۆژێ لە ڕۆژانیش حیزب منی کردۆتە دەرەوە لە ڕیزەکانی خۆی. ئەگەڕێنەوە بۆ سەر مەوزوع من تەسەورەکەم تەبعەن هەمووتان ئاگاتان لێیە زۆر کەس لە گوێگران ئاگایان لێیە کە بیری شیوعیەت دەست پێ ئەکا لە مارکس و ئەنگڵس و لە پاشانا لەسەر دەستی لێنینا تەتبیقی عەمەلی دی لە وڵاتی ئیتحادی سۆڤێتی و لە دوای حەربی عالەمی دووهەم تەتبیقێکی تازەی دی لە وڵاتانی ئەوروپای ڕۆژەڵات و لە گەلێ لە وڵاتانی ڕۆژهەڵاتیشە چین و ڤێتنام و کۆریا و ئەوانە. من وەکو ئیستا تێیەگەم وا ئەزانم بەشەریەتی ئەم سەردەمە بە دەرەجەیەکی ڕەئیسی یەشتا نەیتوانیوە بگاتە ئەو پلەیە کە شایانی ئەوە بێ یا بیری سۆسیالیستی شایانی ئەوە بێ کە تەتبیقێکی تەواو بکرێ و سەبەبی ڕەئیسی ڕووخانی بلۆکی سۆسیالیستی بۆ ئەمە ئەگەڕێتەوە شتەکە تا ڕادەیەک ناوەخت بووە و گەشەکردنێکی تری مێژووی پێویستە. ئەمە وەنەبێ شتێکی تازەیش بێ لە وەختێکا کە لێنین. ئیتحادی سۆڤێتی دروست کرد یا میللەتی ڕووسیا و میللەتەکانی تری ڕووسیا ئیتحادی سۆڤێتیان دروست کرد. لێنین خۆی قائیدێکی زۆر فەعال و بەکار بوو، باوەڕێکی زۆر پتەوی بە خۆی هەبوو و فیعلەن لە جێی خۆیشیا بوو باوەڕەکەی. هەروەها حیزبەکەشی بە نەوعێکی وا پەروەردە کردبوو. بەڵام تەنها حیزبێک، حیزب دائیمەن هەر ئەمێنێتەوە وەکوو بەشێکی پێشڕەو و ڕێگا پیشاندەر لە کۆمەڵا و ناتوانێ هەرگیز جێگای هەموو کۆمەڵ بگرێتەوە. لەبەر ئەوە کۆمەڵ ئەگەر هەمووی یا بەشی هەرە زۆری ئیستعدادی نەبێ بۆ وەرگرتنی ئەو فیکرە یا بۆ جێبەجێ کردنی، هەر کۆسپی دێتە ڕێ و تەگەرەی دێتە ڕێ لە دوا ڕۆژا. ئەمەش هەر شتێکی تازە نەبووە. مارکس وەختی خۆی وەکوو ئاگام لێ بێ ڕەئی وا بووە ئیشتراکییەت وەختێ دروست ئەکرێ یا لە هەموو وڵاتانا ناکۆکی کۆمەڵایەتی بگاتە ڕادەیەک کە تەحەمولی سەرمایەداری نەکان یا هیچ نەبێ بەشی هەرە زۆری وڵاتە پیشەسازییە پێشکەوتووەکان بگەنە ئەو قۆناغە کە باوەڕیان بێ. بەڵام لێنین وەکو ئەوسا ئەمانوت ئەم قاعیدەی هەڵوەشاندەوە وتی ئەتوانم لە زەعیفترین ئەڵقەی وڵاتانی جیهانا کە ڕووسیای ئەو وەختە بوو بە خۆی و وڵاتەکانی تری ئیتحادی سۆڤێتییەوە کە نووساندبوونی لە زەمانی قەیسەرییەتا نووساندبوونی بە خۆیەوە ئەم فیکرەی تەتبیق کرد. بەڵام زۆری پێ نەچوو هەر لێنین لە حەیاتی خۆیا دەرکەوت بۆی بۆی دەرکەوت کە کۆمەڵێک هەڵە هەیە چونکی لە تەئمیما یەعنی لەوە کە هۆیەکانی هێنانە بەرهەم بکرێن بە موڵکی هەموو میللەت و هەموویان کرد بە موڵکی هەموو میللەت، تەنانەت حەتا پینەچییەک یا دووکاندارە یا شتێکی وا بە شێوەیەکی وشک شتەکە جێبەجێکرا، لینین خۆی بۆی دەرکەوت ئەمە قابیلی تەتبیق نییە و ئەبێ دەستکاری بکرێت و لەبەر ئەوە قەراری دا نیزامی ئیشتراکی ئەو وەختە ئیشتراکییە نییە بەڵکو سەرمایەداریی دەوڵەتە و لەبەر ئەوە لە گەلێ لە هەنگاوەکانی کشایەوە دواوە و ویستی غەڵەتەکان چاک کا و کارێکی وا بکا کە مەزموون بێ ئەو تەجرەبەیە بۆ پێشەوە بڕوات و سەرکەوێ. بەڵام بەداخەوە زۆری پێ نەچوو، ناشوترێ بەداخەوە چونکی تاریخ وایە، زۆری پێ نەچوو لێنین مرد. کە لێنین مرد ستالین ئەو کە جێگەی ئەوی گرتەوە، بە هەر جۆرێ ئێمە ئیستا لەسەر هەڵسەنگاندنی ئەو قۆناغە نین، هات گەڕایەوە بۆ سەر ئەسڵەکە و ئەو تەئمیمات و ئەو موڵک بە موڵک کردنی میللەتەی هەموو زەوی و زار و ئەمانەی هێنایەوە کایە و کۆمەڵێک کۆسپە هاتە ڕێی ئیتحادی سۆڤیتی و کۆمەڵێ زەرەری گەیاند. ئەمانە بوو بە سەبەبی ئەوە کە وەزعی ئیتحادی سۆڤیەتی نەتوانێ بە تەواوی بێ بە وڵاتێکی سناعی باش. حەد ئەوەنەشی پێ نەچوو حەربی عالەمیی دووەم هاتە پێشەوە، لەم حەربی عالەمی دووهەمە هەموو وڵاتانی سەرمایەداری بە ئەڵمانیاوە، بە بریتانیاوە، بە فەرەنسەوە، بە ئیمریکاوە هەموو ئاواتیان ئەوە بوو کارێکی وا بکەن تەجرەبەی ئیتحادی سۆڤیەتی بڕووخێنن. هەرچەند شەڕەکە ئەوەڵ دەفعە ئەڵمانیا دەستی پێکرد، لە پاشانا وای لێهات کە ئیتحادی سۆڤیتی لەگەڵ ئەڵمان لەگەڵ بریتانیا و ئەمریکا کەوتنە یەک جەبهەوە کە جەبهەی دیموکراتیەت و حولەفا بوو، توانیان ئەڵمانیا ببەزێنن. خوڵاسەی کەلام ئیستە ئێمە لەسەر ئەوە نین کە بێین تەقیمی ئەو وەزعیەتە بکەین، بەڵام من قەناعەتم وایە ئیتحادی سۆڤێتی دروستبوونی ئیتحادی سۆڤێتی لەو وەختە وەختی خۆی نەبووە و ئەمەش هەر لە زەمانی لینین خۆیشیا هەبووە. بلیخانۆف کە یەکێک بووە لە ئیشتراکییەکانی ڕووسیا، لینین چووە لای وتی هاوڕێ ئەوە توانیمان ئیشتراکیەت دروست بکەین، ئەویش پێی وت ئیستاش ئیشتراکیەت سەرنەکەوتووە. ئەو تەقدیری ئەکرد و دیارە تەقدیرەکەشی وردتر بوو وەکوو لە پاشانا دەرکەوت. بەهەرحاڵ من مەقسەدم ئەوەیە لەو باوەڕەدام سەرمایەداری ناتوانێت تا ئەبەد بژی، هەرچەند ئیمڕۆ ڕۆژی گەشەکردنیەتی، ڕۆژێکە گەشەی زۆری کردووە، بەڵام کۆمەڵێ ناکۆکی و تەناقوزاتی خۆی هەیە، هەتا لەو ڕۆژانە من لەو بابەتەوە شتێکم ئەخوێندەوە، کتێبێکم کەوتەوە بیر کە یەکێ لە مارکسیەکانی میسر دایناوە بە عینوانی ئەمە سەرمایەداری خۆی تازە ئەکاتەوە، فعلا خۆی تازە ئەکاتەوە. ئەوان توانیان تەجربەیەکی زۆر لە ئیتحادی سۆڤێتی وەرگرن، ئەو زەمانی ئیجتیماعی و باشکردنی تا حەدێکی زۆری ژیانی کرێکاران و ڕەنجبەران و ئەمانە هەموو لە ترسی تەجرەبەی ئیتیحادی سۆڤێتیی بووە نەوەک عەدوا و عەدوای ئەو نەخۆشیە وەکو ئەوان ئەڵێن بگاتە وڵاتەکانی ئەوان، ئەوان ئیستیفادەیەکی زۆریان لێکرد و خۆیان پێ گورج کردەوە و خۆیان پێ ژیان داوە. خۆڵاسەی کەلام. من لام وایە تەجرەبەی هەرچەند ئیسە تەجرەبەی ئیشتراکیە لە عالەما دوای ڕوخانی بلۆکی سۆسیالیستی یەعنی عالەمێکی زۆر وا ئەزانێ ئەم تەجرەبەیە دوای هات من خۆم بەش بە حاڵی خۆم و زۆر کەسیش وایە لەو باوەڕام تەجرەبەی ئیشتراکیەت قەت فەشەلی نەهێناوە بەو فەشەلە کە بڵێین بووە بە تەجرەبەیەک بۆ ئەوە ناشێت جارێکی تر تەتبیق بکرێتەوە. من لام وایە سەرمایەداری ناتوانێت بژی تا ئەبەد، ئەوەنەی تەناقوزات هەیە کە قەتعەن ڕێگەی ئەوە نایا بتوانێت بە سەلامەتی بژی. ئیستا ئێمە ئەبینین لە وڵاتانی پێشکەوتووی سەرمایەدارییە کە هێزی ئەتۆم بەکارێنن بۆ گەلێ شت و بۆ سیلاح و بۆ ئەمانە پاشماوەکانیان فەزڵەکانیان یەنی ئەیخەنە ناو سنووقەوە لە وڵاتانێکی پاشکەوتووی وەکو لە بەحری ئەحمەرا لە قەراخی سۆمالا بە چەند سەد دۆلارێک بە یەکێ لەو چەتە و دز و درۆزنانەی قەراخی بەحر ڕێگا ئەدەن ئەو سنووقانە بخەنە ناو ئاوەوە ئەو موشکیلانە بخەنە ئەستۆی میللەتەکانی تر و خۆیان لێ دوور خەنەوە. خۆلاسە سەرمایەداری ناتوانێت تا ئەبەد دڵخۆش بێ بەوە کە ئەژی و ئەبێ ڕۆی جێی خۆی خۆش کا، ڕێی خۆی چۆڵ کا بۆ سۆسیالیستی، بەڵام ئەوە بزانین سۆسیالیستی شەرت نییە بەو تەریقە بێ و هەر مومکینیش نییە بەو تەریقەیە بێ کە لە ئیتحادی سۆفیتی یا لە چین یا لە وڵاتانی ئیشتراکی ترا جێبەجێ بووە. بەشەرییەت خۆی دائیمەن ئەتوانێ حەلی ئەو مشکیلانە بدۆزێتەوە و ئیشتراکیەتێ بدۆزێتەوە بۆ خۆی کە ئیشتراکیەتەکە حەلی مشکیلەکان بکا و حەیاتێکی باش بۆ جەماوەری ڕەنجبەر و جوتیار و کرێکار و ڕۆشنبیر و ئەمانە و ئەو کێشەی چینایەتیە شەرت نییە تاوەکو ئەخیر بەو نەوعە بێ کە دیکتاتۆرێکی پرۆلیتاریا بێ یا کەسێ بێ، نەخێر بە ئوسلوبێکی دیموکراتی یەتە پێشەوە، هەرچەند هەر نیزامێ بگری مادام بۆ مادام تەبەقات هەیە لە مجتەمەعا بەشی خۆی دیموکراتیە و بەشی ناحەزەکانی دیکتاتۆریە، بەڵام شەرت نییە ئەم دیکتاتۆریەتە بە زۆر بێ، بە لێدان بێ، بە گرتن بێ، بە کوشتن بێ، بە تەریقەیەکی ترە دۆزرێتەوە. خۆڵاسە من باوەڕم بە سەرکەوتنی دواجاری سۆسیالیزم هەیە و لەو باوەڕەدام. بەدەر لەم شیکارکردنە مامۆستا گیان من پێم خۆشە بچینەوە سەر ئەسڵی پرسیارەکە کە ئەزموونی سەرەتای ئەزموونی کارکردنی حەمەی مەلا کەریم بوو لە دنیای نووسین و ئینتیما بۆ سوسیالیزم. من بەڕاستی یەعنی لە جەوێکا پەروەردە بووم کە جەوی نووسین و خوێندنەوە ئەوانە بێ، باوکم مەلا بوو، فەقێیەکی زۆری هەبوو، بیارە شوێنێکی دیار بوو لە کوردستانی ئەو ڕۆژەدا، شێخی بیارە نزیکەی 40 50 فەقێی ئەژیاند بە بە دەستکەوتی خۆی یا بەو ئەملاک و شتانەی کە وەقف کرابوون لەسەر خانەقای بیارە، لەبەر ئەوە وەزعێکی خوێنەواری لە بیارە هەبوو. شێخی بیارە ڕۆژنامە و شتی بۆ ئەهات، باوکم ڕۆژنامەی ئایینی و شتی بۆ ئەهات، من وردە وردە هەرچەند تێیشیان نەئەگەیشتم، بەڵام هەر ئەم خوێندنەوە و لێیانەوە فێرە بووم. من ئەتوانم بڵێم ئەوەڵ دەفعەی چەپگرایی من لەسەر دەستی هیچ کەسێکا نەبووە. لە ئەو ڕۆژنامانە ڕێگایان بۆ خۆش کردم، بەڵام ئەم ڕێگە بۆ خۆش کردنە وای لێ کردم قسەم لەگەڵ خەڵق کرد، لەم خەڵقا خەڵقیشم ناسی، کەسانێکم ناسی کە باوەڕیان بە ئەفکاری سۆسیالیستی هەبوو، یەک دەفعە جەریدەیەکی ئازادیم دی لە ژوورەکەی باوکما دانرابوو کە باوکم قەت ئەو شتانەی نەخوێندۆتەوە، بەڵام تماشا ئەکەم لە ژوورەکەیا دانراوە. ئەوە یەکەمین جار بوو من ئەو جەریدەیە ببینم، جەریدەیەکی بچکۆلە بوو، هێنام خوێندمەوە زۆری لێ تێگەیشتم، بەعزێکیشی لێ تێنەگەیشتم بە تەبیعەت، بە کوڕێکی تەلەبەم وت کە ئەمبیستەوە ئەمە شیوعیە و لە حزبی تەحەڕوڕە و لە سولێمانی ئەخوێنێ، ئەوتی من شتی تریشت بۆ دێنم، قاعیدەی بۆ هێنام کە ئەوم کەمتر تێ لەو کەمتر حاڵی بووم چونکی عەرەبیەکەم وا بە قووە نەبووبوو. من سەرەتاکەی لەوە دەستی پێکرد کە دەستی پێکرد مامۆستاش هەبوو لە بیارە معەلیم و شت، بەعزێکیان شیوعی بوون، بەعزێکیان کوردایەتیان ئەکرد، بەعزێکیان جەریدەی کوردستانی دیموکراتیان لە مەهابادەوە بۆ هات ئەیاندا بە من بە کەسانی تر ئەمانەمانە خوێند و ئیتر یەک لە یەک تەئسیری ئەکرد و وردە وردە حەتا ئەمەم بۆ فەقێیەکی برادەرم گێڕایەوە لە هەڵەبجە ئەویش لەوێ بە پۆستە بە دەستی بە قەتارچیەکانی بیارە پۆستەیەکی بۆ ناردم و کە ئەیکەمەوە تماشا ئەکەم دوو کتێبی تیایە بەرنامەی حزبی تەحەڕوڕ لەگەڵ کتێبێک بە عینوانی ئیستعمار چییە ئەوانەشم خوێندەوە چەنی تێگەیشتبم یا تێنەگەیشتم خۆڵاسە من ئالەم تەفاعول و لە گەڵ خەڵق ئاڵانە وردە وردە ڕێم کەوتە چەپگرایی، بەڵام بە ڕاستی تا نەهاتمە سولەیمانی نەکەوتمە ناو ڕێک و پێکی. ساڵی چەند بوو مامۆستا گیان ببورە؟ سەرەتای کارکردنی جەنابت لەو لەو مەجالەیە ساڵی چەند ئەگەرێتەوە بۆ؟ حەوت 46 و 47ەوە وردە وردە دەست پێ ئەکا بەڵام ئێمە لە 52 هاتینە سولەیمانی لە سولەیمانی من ئەوەڵ دەفعە تەبعەن کەسی تر هەبوو ئەدەبیات و شتی حزب حزب شیوعیم باتێ بەڵام نەما لە بیارە کوڕێکی پوزان بوو ئەوە نەما لە سولەیمانی عەفوو ڕۆی بۆ شوێنی تر ڕۆژێک بە ڕەحمەت بێ کاک غەفوری میرزا کەریم هات بۆ ماڵمان تماشاکەم بەشێک بەیاناتی حزبی شیوعی بۆ هێناوم ئیتر لەوەوە دەستی پێکرد بە ڕێک و پێکی ئەویش ڕەبتی کردم بە برادەرێکی چایچیەوە لە نزیکی ئەسحابە سپیە ئەحمەدی ناو بوو ئەوە چایچی بوو دوکانەکەشی چایخانەکەی وەکو محەتەی حزبی شیوعی دات بوو ئەچوین دانیشین زۆر کەسی وا کە هەر مەگەر ئەوێ کۆیان کاتەوە ئەگینا هیچ کۆی نەکردنەوە من فەقێیش بووم کاوە سەڵتەم لەبەرا بوو ئەچووم لەو ئەدەبیاتەکانم وەرەگرت و ئەمخوێندەوە و منیش حەزمەکرد بیەم بە خەڵقیت و ئاوا ئیتر وردە وردە تێ هەڵچووین. یانی تۆ فەقێیەکی شوێعی بووی لەو ڕۆژگارانە؟ فەقێ بووم. تا هاتوویشمەتە سولەیمانی، من بە کاوە سەڵتەوە هاتوومەتە سولەیمانی. کە گیرایشم بۆ یەکەم جار و چوومە حەپسخانە، بە کاوە سەڵتەوە چووم. کە چووم ناردمیان بۆ سجن بۆ بەعقوبە دوای حوکمدانم، لە ماڵەوە پانتۆڵێکیان بۆ کردم و ئیتر پانتۆڵم لە پێ کرد. ئەوە یەکەمین جار بووە. مامۆستا لە سەرەتای قسەکانتا وتت من شوێعی بوونم ئینتیمام بۆ سوسیالیزم دنیای سوسیالیزم نەبۆتە ڕابردوو ئێستاش بەردەوامە. ئینتیما دوو ئینتیما. بەڵێ مەبەستم ئەوەیە ئەوەندەی کە ئاگادار بین لە ئێستا هەندێک لە هاوڕێکانت لە هاوڕێیانی حیزبی شوێعی سەردانت دەکەن من پێم خۆشە قسە لەسەر ئەوە بکەی بزانین ئێستا ئینتیما حەمەی مەلا کەریم بۆ شوێعیەت کە بەردەوامە بە چ شکلێک بەردەوامە؟ ئایا ڕاستەوخۆ ئەتوانی کاری سیاسیان لەگەڵ بکەیت یاخود هەر وەکو ئینتیمایەکی فکری ئەم ئەم تێزە لەلات ماوەتەوە؟ ئەتوانم بڵێم یەعنی ئینتیمایەکی فکری و ڕۆحیە چونکی ئەوەڵێن جارێ ئەمە دوو ساڵە نەخۆشم هەر نەچوومەتە دەرەوە بێجگە ئەوە ئەو قوتەشم نەماوە وەکو پیرێک کە خەریکی ئەو بم بچم خەلیە تەنزیم کەم و لەگەڵ ئەوە دانیشم و لەگەڵ ئەمی ترە دانیشم و ئەوجا من ڕێبازێکی ڕۆشنبیرانەم گرتووە مەسەلەی نووسین و مەقالات و ئەو شتانە کە زیاتر ئەو خزمەتەی ئەمەوێ بە فکری سۆسیالیستی بکەم لە ڕێگای نووسینەوەیە لەبەرئەوە من لام وایە هەر نووسینێکی باش هەر کەسێ شتێک ئەنووسێ خزمەتی ئەو هەدەفە دوورە ئەکا من خۆیشم حەقیقەت خزمەتی ئەو هەدەفە دوورە ئەکەم من لە نووسینی خۆما شتێک شک نابەم کە دژی ئەوە بێ کە سۆسیالیست دژی بیری سۆسیالیستی بێ یا پڕوپاگاندە بۆ بیری سەرمایەداری بکا، هەرچەند من لەو قەناعەتەشا نیم و لام وایە حزبی شیوعی خۆیشی لەو قەناعەتە نییە کە ئیستە مەرحەلەی سۆسیالیستە لە عێراقا. ئیستە ئێمە مەرحەلەیەکمان هەیە، مەرحەلەیەکی نیشتمانییە، حکوومەتێکی نیشتمانی بە هەموو تەبەقاتەکانی میللەت، ئەوانەی کە لەگەڵ مەسڵەحەتی میللەتان مەسالیحیان بپارێزێ و ئیشیان بۆ بکا، لە عەینی وەختا حەقی کرێکار و فەلاحیش پشتگوێ نەخا، نەقابات حوڕیەتیان هەبێ، جەمعیاتی فەلاحی هەبن، ئیش بۆ فەلاح بکرێ، ئیش بۆ کرێکار بکرێ، بۆ کاسب بکرێ، من لام وایە مەرحەلەکەی ئێمە، قۆناغێک کە ئێمە تیا ئەچین قۆناغێکی وەتەنییە و هەر خزمەتێکی ئەم قۆناغە لە دوا ئەنجاما خزمەتە بە قۆناغی داهاتووی سۆسیالیزم. بەڵێ مامۆستا تۆ ماوەیەک بەر لە ئێستا وتووتە من لەم دوایانە بۆم دەرکەوتووە کە ئێمە هیچ لە شوێعێ تێنەگەشتووین. مەبەست لەم تێنەگەیشتنە چی بووە؟ باوەڕ ناکەم وتبێتم هیچی لێ تێنەگەیشتووین. بەڵام بەخوا دیارە ئەوەڵەن ئەم حادیسەم لە بیر نییە. بەڵام ئیستا ئەتوانم بیڵێم. بەڵام شیوعیەت خۆ ئەوە نەبێ ئەوە بێ تۆ کتێبێ بی بیگری بەدەستەوە بیخوێنیتەوە. حەتتا کتێبێکیش بخوێنیتەوە هەمووی تێئەگەیت. مومکینە لە وەختا تێی بگەی بەڵام سبەینێ لە بیرت ئەچێتەوە. ئێمە من وەکو فەرد یا هەر کەسێکی تر یا حەتا قیادەی حیزبی شیوعی زۆر شتی شیوعیەت هەیە تێنەگەیشتوون. زۆر کەس لێرە بووە بە شیوعی بەبێ ئەوە کتێبێکی شیوعی خوێندبێتەوە. هەر ئەوەی زانیوە وەکو حیکایەتە کوردیەکە ئەڵێ کابرایەکی شارەزووری چووە لای مەلایەک دی مەکتەبەیەکی گەورەی هەیە وتی مامۆستا من ئەزانم ئەم کتێبانەی تۆ هەموو ئەڵێن چی؟ وتی ئەڵێن چی؟ وتی ئەڵێ خاس بکە و خراو مەکە. خەڵق کە ئەچێتە حزبی شیوعیەوە بە تایبەتی فەلاحێ یا کرێکارێک شعور بە مەسڵەحەتی خۆی ئەکا ئەزانێ مەزڵومە ئەزانێ دنیایەکی باشتر مومکینە ببێ با نەزانێ ئەو دنیا باشترە چییە بەڵام کەسانی تریش هەیە نەزەریەکە ئەخوێننەوە تێیەگەن ئەزانن ناکۆکی چینایەتی چییە دەرەبەگ چیەوێ سەرمایەدار چیەوێ ئیسعمار چیەوێت سەرمایەداری نیشتمان پێوەر چیەوێ هەموو قۆناغەکان لەیەکەداتەوە. ببورە مامۆستا گیان مەبەستم ئەوە بوو چەند لە ڕۆشنبیر و ئەدیبەکانی کورد توانیان وەک پێویست لە شوێعیەت تێبگەن؟ قسەکە ئەمە بوو، پرسیارەکە ئەمە بوو ئەگەر وازحتر بڵێم. من تەسەورەکەم. تێکڕا نەک هینی کورد، هی کورد هی عەرەب ئەگەر بەراوردی بکەی کەمی لێ تێگەیشتوون، چونکی شیوعیەت عیلمە، فەلسەفەیە، وەنەبێ هەر قسەی ناو بازاڕ بێ. عیلمە ئەبێ بیزانی، ئەبێ قانوونەکانی گۆڕانی کۆمەڵ بزانی، ئەبێ تەبیعەتی نیزامە ئیقتسادییەکان بزانی، تەبیعەتی دەرەبەگی بزانی، هی سەرمایەداری بزانی، هی سۆسیالیزم بزانی، تەئسیری عادات و ئەخلاق و دین و ئەم شتانە لە نەفسیەتی خەڵقا بزانی. ئەبێ هەموو ئەم شتانە تێفکرێ تێی فکریت. بەڵام لەگەڵ ئەوەشا حزبی شیوعی نایەت لە هیچ وڵاتێکا نەهاتووە ئینتیزاری ئەوە بکا عالەم ئەوەندە پێش بکەوێت تاوەکو وەکو خەریجی جامیعەیەک ئەم فەلسەفەیە بۆ بڵێیت و ئەو تێی بگا. ئیشی خۆی ئەکا چەنی هێنا. تەبعەن تێکۆشێن لەناو کرێکارانا لەناو جوتیارانا ئەمانە بەتایبەتی لەمەو پێش مستەوای خوێنەواریان زۆر کەم بووە، مستەوای تێگەیشتنیان زۆر کەم بووە، بەڵام شتی ئەساسی کە فیکری شیوعی ئیستیناد دەکاتە سەر ئەوەیە تۆ لە مەسالیحی چینایەتی خۆت تێبگەی، لەوە بزانی دۆستت کێیە و دوژمنت کێیە. ئێمە ئەمانەوێ فەلاح بزانێت دەرەبەگ تێکڕا، مەقسەم ئەوە نییە دەرەبەگی نیشتمان پەروەر نییە، با خەڵک خراپی تێنەگا، زۆر دیش من دەرەبەگە ناسم مەتبەعەی ئازادی لە کەرکوک لە ماڵی ئەوانە بووە. قا جەریدەی ئازادی لەوێ چاپ کراوە. مەقسەم ئەوە نییە دەرەبەگی وا نییە، دەرەبەگی وا زۆرە، سەرمایەداری وا زۆرە، بەڵام وەکوو چین تەماشای بکەی چینی دەرەبەگی لەگەڵ مەسڵەحەتی جووتیاران ناگونجێ، چینی سەرمایەدار لەگەڵ مەسڵەحەتی کرێکاران ناگونجێ. ئێمەش مەقسەدمان ئەوە نییە ئەو ناکۆکییە زۆر گرێ هین درێژە پێ بدەین و گەرمی بکەین وای لێ بکەین بێ بە کێشەیەک لە ناو موجتەمەعەکەدا. بە پێی قۆناغی وڵاتەکە تێیەگەی تماشا ئەکەین. ئەگەر زانیمان وڵاتەکەمان موحتاجی ئەوەیە مەرحەلەیەکی نیشتمانی بەرێ بەڕێوە و سناعات دروست کرا و دروست بکرێ و سەرمایەی نیشتمانی پێش بکەوێ ئێمە پێشێخەین و ڕۆژێ لە ڕۆژان حزبی شیوعی زدی ئەمە نەبووە. یانی ئیسە من ئەمەوێ بەم موناسەبەتەوە شتێ بڵێم. ئەو ڕۆژە هاوڕێ بەهادین لە مقابلەکەیا وتی حزبی شیوعی حوکم بگرێتە دەست. ئەبەدەن مەوزوعەکە من لام وایە تەعبیرەکەی ورد نەبوو، چونکی حزبی شیوعی نەیویستووە حوکم بگرێتە دەست، نە جەماهیری موزاهەرەی یەکی ئەیاری 59 ویستوویەتی حزبی شیوعی حوکم بگرێتە دەست، نە حزبی شیوعی خۆیشی ویستوویەتی، وتوویەتی بەشدار بێ لە حوکما، بەشداربوون لە حوکما جیایە، حوکم گرتنە دەست جیایە. حوکم گرتنە دەست ئەوەیە کە تۆ بی بە قیادەی حوکم. بەتەمای ئەوە نەبوو ئەبەدەن. ببورە مامۆستا گیان بەهادی نوری لە دیدارێکی تەلەفزیۆنییا ئەڵێ ئێمە دەروێشانە شوێنی شوێعەت و سۆڤیەت کەوتبووین. ببورە دوای ئەم ناوبڕە وەڵامی پرسیارەکەم بەرەوە. بینانی بەڕێز ناوبڕێک و ئەگەڕێینەوە بۆ لاتان.